ساتی دووبارە کۆنترۆڵکردنەوەی شارۆچکەی بەسیرەیە لە ڕۆژهەڵاتی دەیروسوور لەلایەن هێزەکانی سووریای دیموکرات، دوای ئەوەی لەلایەن چەکدارانی هۆزە عەرەبەکانی ناوچەکە کۆنترۆڵ کرا، ئێوارەی دوێنێ بەبێ شەڕ ڕادەست کرایەوە. ماوەی هەفتەیەکە چەکدارانی هۆزە عەرەبەکان چەکیان دژی هێزەکانی سووریای دیموکرات هەڵگرتووە و شەڕ و ئاڵۆزی تووند ڕوویدا، چەند گوند و شارۆچکەیەکیان کۆنترۆڵ کرد، نزیکەی 50 کوژراو و 45 برینداری لێکەوتەوە. لە ئێستادا دۆخەکە تەواو ئارام بووەتەوە و هێزەکانی سووریای دیموکرات دەچنەوە ئەو ناوچانە. ڕوانگەی سووری بۆ مافەکانی مرۆڤیش دەڵێت، لە دوای شارۆچکەی بەسیرە، ئەمڕۆ هەسەدە شارۆچکەی شحێلی بەبێ شەڕکردن وەرگرتووەتەوە و چەکدارانی هۆزە عەرەبەکان کشاونەتەوە. دۆخەکە هێندە ئاڵۆز بوو پێویستی بە دەستێوەردانی ئەمریکا کرد. ئەمڕۆ ئیتان گۆڵدریچ، جێگری یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا و جەنەراڵ فۆیڵ، فەرماندەی ئۆپراسیۆنی هێزی ئەرکی هاوبەشی هاوپەیمانان لەگەڵ هێزەکانی سوریای دیموکرات و سەرۆک هۆزەکانی دەیروزور کۆبوویەوە و ڕێکەوتن لەسەر وەستاندنی شەڕ و ئاڵۆزیەکان بە زووترین کات، ئەوەش بەپێی ڕاگەیەنراوی باڵیۆزخانەی ئەمریکا لە دیمەشق. بەپێی ڕاگەیەنراوەکە، هەمووان ڕێکەوتوون لەسەر چارەسەرکردنی کێشە و نەهامەتیەکانی ناوچەکە و دوورخستنەوەی دەستێوەردانی دەرەکی و دوورکەوتنەوە لە توندوتوژیەکان بە زووترین کات. هەروەها گۆڵدریج و فۆیڵ جەختیان لە گرنگی هاوبەشی نێوان ئەمریکا و هەسەدە کردووەتەوە. ڕوانگەی سووری بۆ مافەکانی مرۆڤ جەخت دەکاتەوە کە ئارامییەکی بەرچاو باڵی بەسەر ناوچەکەدا کێشاوە و ئامادەکاری دەکرێت بۆ گەڕانەوە و کردنەوەی تەواوی فەرمانگە و دەزگا خزمەتگوزارییەکان. بەڵام دۆخەکە هێشتا لێڵە و پێویستە ڕوونتر بێتەوە، ئاخۆ هێورکردنەوەکە بۆ سازکردنی زەمینەی دانوستانی زیاتر و خستنەڕووی داواکارییە یاخود هۆزە عەرەبەکان بە ئامانجی خۆیان گەیشتوون و ئەوەی ویستوویانە بەدەستیان هێناوە. نۆرس پرێس کە میدیای نزیک لە خۆبەڕێوەبەری ڕۆژئاوایە لە ڕاپۆرتی ئەمڕۆ یەکشەممەیدا دەڵێت، سەرکردە ڕووسەکان و عەڕابە ئێرانەکان لەگەڵ عەشایەرەکان کۆبوونەتەوە بۆ چەکدارکردنیان دژ بە هەسەدە و هاوپەیمانی نێودەوڵەتی. نۆرس پرێس لە زاری چەند سەرچاوەیەکی جیاوازەوە دەڵێت، جەنەراڵ ئیگۆر سیمۆلی، جێگری فەرماندەی گشتی هێزەکانی ڕووسیا لە سووریا و جەنەراڵ ئەندریە، سەرۆکی ناوەندی ئاشتەوایی لە دەیرزوور، هەروەها عەڕابی ناونووسکردن بۆ نێو ڕیزەکانی هێزەکانی ئێران، نەواف ئەلبەشیر، لەگەڵ کەسایەتیە دیارەکانی هۆزەکان لە دەیرزوور کۆبوونەتەوە بۆ چەکدارکردنیان لە دژی هێزەکانی سووریا و هاوپەیمانیی نێودەوڵەتی و داوایان لە ئامادەبووان کردووە کەسوکار و شوێنکەوتووانیان لە گوندەواری ڕۆژهەڵاتی دەیرزوور ئاراستە بکەن.